وەک سەرسەختترین جەنگاوەر لەناو جیهانی تاواندا، نام کی جۆن سەرکەوتوو بوو لەوەی کۆتایی بێنێت بە ململانێی درێژخایەنی دەسەڵات لە نێوان چەتەکان لە سیئۆلدا. ئیدی دوای ئەوە دوور دەکەوێتەوە و خانەنیش دەبێت بۆ ماوەیەکی زۆر، بەڵام لە دوای خۆی کە برایەکەی لە یەکێک لە گروپە مافیاکان بەردەوام دەبێت و کەسێکی گرنگی نێو گروپە مافیایەکەیە، دوای ساڵانێک ئیدی کاتی ئەوە دەبێت کە پلەی بەرز بکرێتەوە، بەڵام بەهۆی ئەو هەواڵەوە لە بۆسەیەکی ترسنۆکانە دەیکوژن. بەهۆی ئەو ڕووداوەوە، کوشتنی براکەی، دووبارە نام کی جۆن بڕیار دەدات بگەڕێتەوە ناو گروپە مافیاکان و جیهانە تاوانکاریەکە بۆ ئەوەی بۆ ڕاوکردنی یەک بە یەکی ئەوانەی هۆکار بوون بۆ مردنی برایەکەی. بۆ ڕاوکردنی هەموو ئەوانەی دەستیان هەبووە لە کوشتنی براکەی. ئەو دەزانێت تاوانبار لەناو گروپە مافیاکاندایە، بۆیە ڕووبەڕوویان دەبێتەوە دانە بە دانە و بە تەنیا ڕووبەڕووی هەردوو گروپە گەورە مافیایەکە دەبێتەوە. برایەک یاخود پیاوێک بە تەنیا بەرامبەر بە لەشکرێک بەرامبەر بە دوو گروپی زەبەلاحی مافیایی دەبێت ڕووبەڕوویان ببێتەوە بۆ ئەوی تاوانبار ئەوەی کە هۆکار بوو بۆ کوشتنی براکەی بۆ مردنی براکەی بە سزای خۆی بگەنێت جا ئایا پرسیارەکە ئەوەیە دەتوانێت سەرکەوتوو بێت تاوانبار بگرێت و بە سزای خۆی بگەنێت یاخود ئەویش وەکو براکەی دەبێتە قوربانی جا spoil ی ناکەم خۆتان بینەری بن ئەوەی باسی دەکەم زنجیرەی کۆری Mercy for None بەزەیی بۆ هیچ کەسێک نییە. بۆ من ئەو زنجیرەیە جۆن ویکی کۆریە یەکێکە لەو زنجیرانێک کە بە جدی وەکو من ناتوانین دەستبەرداری بی و دەبێت تەواوی episode ەکانی season ی یەکەم بە یەک ڕۆژ سەیری بکەیت. تا ئێستا یەک season ی هەیە. بە جدی ئەکشنەکەی زۆر زۆر خێرایە ئەو وە تێکەڵکردنی ڕووداوەکان و شاردنەوەی تاوانبار تاوەکو پێی دەگات بە جدی زۆر زۆر سەرنج ڕاکێشە. ئارەستەکردنی چیرۆکەکەی، چێژبەخشی و شێوازی ئەکشنەکەی، خێرایی ئەکشنەکەی، ئەو ڕووداوانەی کە بەسەر یەکەوە ڕوودەدەن وا لە بینەر دەکەن بە دیارەوە دانیشێت نەتوانێت دەستبەرداری ببێت. بۆیە وەکو من ڕەنگە season ئەوە episode لە دوای episode سەیری بکات و خۆی ڕانەگرێت هەمووی بۆ ڕۆژێک تەواو بکاتن وەکو خۆم. جا ئەوەی دەمەوێت لەسەر ئەو زنجیرەیە باسی بکەم چونکە ناتوانم spoil ی بکەم حەز ناکەم ڤیدیۆکەم دەربارەی ئەو زنجیرەیە هیچ spoil ی تێدا بێت بۆ ئەوی ئەوانەی کە نەیان بینیوە لێیان spoil نەبێت بۆیە لەبەر هەمان هۆکاریش نامەوێت ڤیدیۆکە زۆر زۆر درێژ بێتەوە. بۆیە ئەوەی دەمەوێت لەسەر زنجیرەکە باسی کەم ڕۆڵەکەی نام کی جۆن بە جدی ڕۆڵێکی زۆر زۆر جوانی گێڕا وەکو کەسێکی مردوو چۆن بڵێم کەسێک کە وەکو ئەوی کە مردبێت هیچ شتێکی بەلاوە گرینگ نەبێت نەخۆی نە بەرامبەرەکانی نە مردنی خۆی نە کوشتنی ئەوانی تری بەلاوە گرینگ نەبێت تەنیا یەک ئامانجی ئەویش ئەوەیە تۆڵەی براکەی بکاتەوە ڕۆڵێکی یەکجار ناوازەی بینی ڕاستە بۆ لایەنە ئەکشنەکەی ڕەنگە هەندێک کەم و کوڕی هەبێت بۆ من یاخود هەندێک گلەییم لێ هەبێت هەندێک زیادەڕۆیی تێدا بێت بەڵام گرنگی ئەکشنەکان دیمەنەکان زۆر زۆر جوان بوو و دووەمیش شێوازی شەڕەکان بێک شێواز نەبووە دوژمنەکانی بەیەک شێواز نەدەکوشت یاخود جۆری دوژمنەکان جیاواز بوون لە دوژمنێک بۆ دوژمنێکی تر جیاواز بوو و شتێکی تر کە بەجددی وەکو وانەیەک بوو بۆ بینەر لە بینی هەردوو گروپە مافیایەکە هەر کاتێک کێشەیەک ڕوودەدا سەرپێچێک ڕووی دەدا دەمانبینی بۆی منداڵەکانیانەوە بوو کە ئەوەش ئاماژەیە بۆ ئەوەی ئەو ئازارانەی پێت دەگەیەندرێت لەلایەن نزیکەکانتەوەیە، چونکە ئەوانەی باش دەتناسن دەتوانن باش ئازارت بدەن، هەروەکو مەسەلەیەکی خۆمان هەیە دەڵێتن جارێک لە دۆستەکانت لە بێگانە بترسە دووجار لە دۆستەکانت. زنجیرێکی باشە شایەنی بینینە ئەوانەی حەز بە فیلمی سەرکێشی و تۆڵەکردنەوە و ئەکشنی زۆر زۆر خێرا ڕووداوەکان زۆر زۆر خێرا ڕوودەدەن وا لە بینەر ناکەن زۆر چاوەڕێ بکاتن و ها ئەو جۆرە ئەکشنانەی ئەو جۆرە تۆڵەکردنەوەی کە تاوانبار بزرە لە نێوان چەند کەسێکدا تا دەگەیتە تاوانباری ڕاستەقینە یەکێکە لەو زنجیرانەی کە بە هەمان ئەو شێوازەیە کە بە جدی چێژبەخشە ئەکشنەکەی جوانە ڕۆڵەکان زۆر زۆر جوانن و سیناریۆیەکەی و وێنەگرتنەکان زۆر زۆر جوانە دیالۆگەکان زۆر زۆر باشە ڕووناکی لە نێو فیلمەکەدا سەرنجڕاکێشە ئاراستەکردنی چیرۆکەکەی زۆر زۆر باشە بۆیە بە هەموو پێوەرێک شایەنی بینینە هیچم spoil نەکرد بۆیە گلەییم مەکەن. چونکە ئەگە بمێ تاز باسی زنجیرەکە و پەیامەکانی و ئەو ڕخنانەی کە لە زنجیرەکە هیتم دەبێت بە spoiler باسی بکەم، چونکە زنجیرەکە ڕەنگە زۆربەتان نەتان بینی بێت، بۆیە حەزم کرد بە بێ spoil تەنیا وەکو پێشنیارێک بۆ ئەوی کە کورتێک دەربارەی زنجیرەکە باس کەم و ئەوانەشی دەیانوێت بینەری بن کورتەیەک وەربگرن دواتر بچن سەیری بکەن. بە جدی شایەنی بینینە و بۆتان پێشنیار دەکەم کە بینەری بن چێژی لێ دەبینن. شتێکت هەیە لەسەر زنجیرەکە لەسەر ڤیدیۆکە لە comment سەرنجی خۆت بنووسە. تا ڤیدیۆیەکی تر تا فیلمێک و زنجیرەیەکی تر دێمەوە لاتان ئاسوودە و خۆشبەخت بن. خواتان لەگەڵ.